ماوەی 2 ساڵ و 4 مانگە دانیشتوانی ناحیەی سلێمان بەگ ئاوارە بوون. لەو کاتەوە تا ئێستا پرسی گەڕاندنەوەی ئاوارەکان بۆتە گرێکوێری نێوان بەرپرسە سونیەکان و بەرپرسانی حەشدی شەعبی و شیعەکان. لە ئێستاشدا سەرۆکی وەقفی سونی عێراق بەمبەستی بەدوادەچوون بۆ پرسی گەڕاندنەوەی ئاوارەکان و شکاندنی ئەو گرێکوێرەیە دەڵێت حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق بەڵێنی پێداون کە لە ماوەی 45 ڕۆژدا ئاوارەکانی سلێمان بە بگەڕێنەوە ناوچەکانی خۆیان. قایمقامی خورماتوش داوا لە ئاوارەکان دەکات پاش گەڕاندنەوەیان بۆ ناوچەکانیان با جارێکی تر داڵدەی هیچ گرووپێکی چەکداری نەدەن. لە ڕاستیدا هەڵدانی هەمووان بۆ گەڕانەوەی سلێمان بە گرنگن و ئێمەش لەگەڵ بەڕێز حەیدەر عەبادی سەرۆک وەزیران هەوڵمانداوە و بەڵێنی پێداوین لە ماوەیەکی کەمدا کێشەی ئاوارەکان چارەسەر بکرێت و بگەڕێنەوە ناو ناحیەی سلێمان بەگ. کە خەڵکی سلێمان بەگ بگەڕێتەوە ئەبێ بە ئالێتێک بگەڕێتەوە وا دووبارە ئەو بارودۆخی کە لە ڕابردوە دروست کرابوو و خەڵکانێکی نامۆ ئەهاتە ئەو شوێنانە و پێگە و پەنایەن بۆ دروست ئەکرد ئەو حاڵەتانە دووبارە نەبێتەوە بۆ بکە بتوانین سلێمان بەگ دووبارە ئاوادان بکرێتەوە. هەرچەندە هێزەکانی پێشمەرگە و حەشدی شەعبی بە ماوەیەکی کورت ناحیەی سلێمان بەگیان لە داعێش ڕاماڵی، بەڵام بەوەی جێگیربوونی گروپە جیاجیەکانی حەشدی شەعبی و داگیرکردنی ناحەکە تا ئێستا ماڵەکان نەگەڕاونەتەوە. ئاوارەکانیش دەڵێن سەرمای زستان و نەبوونی ئاو کارەبا و نەوت تەنگی پێهێڵچنیون. داواکارم بە زووترین کات بگەڕێنەوە سەر ماڵ و حاڵی خۆیان. ئەحنە مهاجەڕین فمعاناتنا ئێمە ئاوارین. کێشە و گرفتمان زۆرە و ژیانمان لەو پڕی سەختیدایە و هیچ شتێکمان نییە بۆ ژیان بەسەری برین. لێرە کەشوهەوا زۆر ساردە و نەوتمان نییە. خەڵکی هەمووی ماندوون هیچ کار و کاسبێکمانیش نییە. هیوادارین بگەڕێنەوە بۆ سلێمان بەگ. ماوەی زیاتر لە 2 ساڵە دانیشتوانی ناحیەی سلێمان بەگ ئاوارەی ژێر شاخەکانی خورماتوو بوون، ئەگەرچی بەڵێنیان پێدراوە کە لە ماوەی چەند ڕۆژێکدا بگەڕێنەوە ناحیەی سلێمان بەگ. بەڵام ئاوارانە دەڵێن تاوەکو حەشدی شەعبی باڵا دەست بێت بەسەر ناحیەی سلێمان بەگە، ئەمان بڕوایان بگەڕانەوەیان نیە بۆ ناو سلێمان بەگ. ئاسۆ ئەحمەد کێنێن دەشتایەکانی ناحیەی سلێمان بەگ قەزای خورماتوو.